روشنبیران و خوێنەرانی دەڤەری گەرمیان نیگەرانن بە نەبوونی ڕۆژنامە و گۆڤارەکان لە نێوەندی کتێبخانەکاندا. ئەوان پێیان وایە لەگەڵ بوونی کتێب لە کتێبخانەکاندا پێویستە بۆ بە ئاگابوون لە ڕووداوەکانی ڕۆژ گۆڤار و ڕۆژنامەکانیش ببرێن بۆ کتێبخانەکان بۆ ئەوەی خوێنەران سوودی لێ وەربگرن. بەڕاستی مجەللە یاخود جەریدە بڵێین ئێمە کاریگەرێکی زۆری هەیە لەسەر هاوڵاتیان بۆ پێشکەوتن لە هەموو بوارەکانە. چونکە ئیستا خەڵک هاین لەوە وەزعێکە کە خەڵک زۆر دوورکەوتووە لە خوێندن و لە ڕۆژنامە و گۆڤار و شتانە. مجەللە و جەریدە و ڕۆژنامە و گۆڤار و شت زیاتر شتەکان نوێیە وەک لە کتێب ئەتوانی کۆمەڵێ شتی تری تیا ببینیتەوە، کۆمەڵێ شتی تر کە بابەتێکت بۆ ڕوونکاتەوە، بەڵام مجەللە و جەریدە بۆ خوێنەری ئەوام زۆر زۆر باشە، چون زانیاری نوێی تایە ئەتوانێت سوودی لێ ببینێ بۆ ئەو گەنجانی کە تازە واردی خوێندنەوە ئەبن. زۆر زۆر چاکە. بتاقەتی ئەوەیە کە دەیت ئێرە ڕۆژنامە گۆڤار نەبێ بیخوێنیتەوە، یعنی تو زەرور کە دەیت ئێرە کاتێک بەسەر بێی، کاتێکی ڕۆشنبیری خۆت بەسەر بێی، پێویستەکە کۆمەڵێ گۆڤار و ڕۆژنامە هەبێت بۆ بیخوێنیتە، هەواڵەکانی ڕۆژ بزانی. بەرپرسێکی سەر بە وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان ئاماژە بۆوە دەکا بە هۆکاری قەیرانی داراییەوە ئەوان ناتوانن بڵاوکراوەکانی ڕۆژ بۆ کتێبخانەکان بکڕن. نابێ مەسەن تۆ کتێبخانەیەک تێجەریدە و گۆڤار و ڕۆژنامەکانی ڕۆژانە دەرەچێەوە لە قۆناغێکی تایبەتە، ئەو قۆناغە کۆتایی دێت. مەسەن تۆ ئەگەر پێش دوو ساڵ بەری هەموو جارە گۆڤار و ڕۆژنامەکانی دەستکە ئەحداسی ئەو ڕۆژانە ڕووداوەکانی ئەو فترەیە هەمووی لای تۆیە. قۆناغی ئەبچڕێ قۆناغێتە دەستێکەکە خراپەوێت لەو ڕووە لەگەڵ بەرەبەراتی گشتی کتێبخانە گشتەکان نووسراومان کردە بۆ وەزارەتی دارایی بۆ ئەو کارە بکرێت، چونکە تۆ لە شێر کەلارەیان شارەکان تر یان شارۆچکەکانی کەیتر ئەو گۆڤار و ڕۆژنامانە زەروریە وجودی بوێ وەک وەسایقی لە کتێبخانەکانە. ئێمە ئەو مکتەگەرەمان خسەسە بەردەم وەزارەت و وەزارەتی بۆ وەزارەتی دارایی پێویستەکە ئەو کارە چارەسەر کرێت کاری بۆ بکرێت. تا ئێستا وەڵامی نیاییمان وەر نەکردووە. ماوەی دوو ساڵ دەبێت بە هۆکاری قەیرانی داراییەوە هیچ ڕۆژنامە و گۆڤارێک نەهێنراوە بۆ کتێبخانە گشتەکانی گەرمیان کە هەوو کتێبخانە لەخۆ دەگرێت. ئەو کێشەیە کێشەیەکی سەرتاسەریە و هەموو کتێبخانەکانی هەرێمی کوردستان پێیوەت دەناڵێنن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.